الحمد للە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وصحبه ومن والاه السلام علیکم ورحمة اللە بەڕێزان خۆشحاڵم لە بەرنامەی ڕامان بێمەوە خزمەتتان بە مەبەستی ڕەزامەندی رب العالمین وە هیوادارم ئێوەی ئازیز سوودی لێ وەربگرن اعوذ باللە من الشیطان الرجیم بسم اللە الرحمن الرحیم قل اعوذ برب الفلق من شر ما خلق بەڵێ بەڕێزان خۆم دەدەمە پەنای پەروەردگاری الفلق من شر ما خلق لە شەری لە شەڕی ئەوانەی کەوا لە مەخلوقات شەڕیان تێدایە ئەی التجئ و استجیر باللە خۆم دەدەمە پەنای اللە تعالی من شر کل مخلوق فیه شر شەڕی هەموو دروستکراوێک کەوا شەڕی تێدایە، من الانس والجن والحیوانات والریاح وغیر ذلک، لە هەموو مەخلوقات، لە ئینس و جن و لە هەموو شتێک، لە ڕەشەبا، لە هەموو گیانلەبەرێکی کەوا شەڕی تێدایە. لە حەدیثێکدا کەوا ئیمامی ترمذی ڕوایەتی کردیە، ئەبی سەعیدی خودری دەگێڕتەوە خوای لێ ڕازی دەفەرمی، کان رسول اللە صلی اللە علیه وسلم یتعوذ من الجان وعین الانسان، پێغەمبەر صلی اللە وسلم خۆی دەدا پەنا اللە تعالی لە شەڕی جنۆکەی خراپەکار و وە هەروەها لە شەڕی چاوی پیسی ئینسانەکان حتی نزلت المعوذتان هەتاوەکو ئەو دوو سوڕەتە دابەزین فلما نزلتا اخذ بهما وترک ما سواهما کە ئەو دوو سوڕەتە دابەزین تەواو ئەو دوو سوڕەتەی دەخوێندەوە، بەهۆی ئەو دوو سوڕەتە خۆی لە هەموو خراپەیەک دەپاراست بە ئیزنی خوای گەورە، وە غەیری ئەوە وازی لێ هینا، کەواتە تەنها و تەنها بەو دوو سوڕەتە خۆی دەدا پەنای اللە تعالی. لە حەدیثێشکە کەوا ئیمام موسلیم ڕوایەت کردە خەولەی کچی حەکیمی سولەمی دەگێڕتەوە دەفەرموو گوێم لە پێغەمبەر بوو صلی اللە علیه وسلم فەرمووی، من نزل منزلا ثم قال اعوذ بکلمات اللە التامات من شر ما خلق، هەر کەسێک بستە جێگایەک لەو جێگایە ئەو ئەو ذیکرە بکا و بڵێ، اعوذ بکلمات اللە التامات من شر ما خلق، خۆم بە کەلیماتەکانی اللە تعالی پەنا دەدەم لە کە کەلیماتەکانی اللە تعالی هەمووی تاماتە تێر و تەواوە لە شەڕی هەموو ئەو مەخلوقاتانەی کەوا شەڕیان تێدایە، لم یضره شیء حتی یرتحل من منزله ذلک، لەو جێگایە کە ئەو ذیکرەی کردیە هەتا لەوێندەرێیە هیچ زیانێک پێی ناگا. وە هەروەها لە حەدیثێش کە کەوا ئەبو داود ڕوایەتی کردی ئەبی صالح دەگێڕێت دەفەرمی گوێم لە پیاوێک بوو لە ئەسلەم کەوا گوتی ئەمن دانیشتبووم لە خزمەت پێغەمبەر صلی اللە علیه وسلم پیاوێک لە ئەصحاب هاتە خزمەت پێغەمبەر صلی اللە علیه وسلم گوتی یا رسول اللە لدغت اللەیلە فلم انم حتی اصبحت یا رسول اللە ئەو شەو پێوە درام ئیتر نەمتوانی بنووم هەتا بەیانیم کردەوە. قال ماذا؟ قال عقرب چی شتێک پێیوە دای؟ گوتی دووپشک. پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی اما انک لو قلت حین امسیت ئەگەر ئێوارەت کردەوە وات بگوتبایە اعوذ بکلمات اللە التامات من شر ما خلق ئەگەر ئەو ذکرەت بکردبایە اعوذ بکلمات اللە التامات من شر ما خلق لم تضرک ان شاء اللە هیچ شتێک زیانی بە تو نەدەگەیاند کەواتە بەڕاستی من شر ما خلق ئیتر اعوذ بکلمات اللە التامە من شر ما خلق وەکو لەو سوڕەتەش هاتیە عەینی زۆر زۆر گرنگە ئیتر خوای گەورە کە دەفەرمی من شر ما خلق ئەی من شر جمیع المخلوقات ومنه النفس لە شەڕی هەموو ئەو مەخلوقاتانی کەوا شەڕیان تێدایە خۆم دەپارێزم و خۆم دەدەم پەنای اللە تعالی لە ضمنی ئەو مەخلوقاتانە کەوە شەڕی تێدایە نەفسی خۆمانە لەبەر ئەوەی ان النفس لامارە بالسوء بەڕاستی نەفس فەرمان دەکا بە خاوەنەکەی زۆر فەرمان بە خاوەنەکەی دەکا کەوا خراپە بکاتن ئیتر کاتێک کەوا دەڵێی اعوذ قل اعوذ برب الفلق من شر ما خلق یەک لەو شتانەی کەوا خۆت دەدەیە پەنای اللە تعالی کە پارێزراو بی لێی لە شەڕی نەفسی خۆتە هەروەکو لە خوتبەی حاجە هاتیە کەوا پێغەمبەر صلی اللە علیە وسلم دەفەرمی ونعوذ باللە من شرور انفسنا ئیتر خۆت دەدەیە پەنای اللە تعالی لە شەڕی هەموو مەخلوقێک کەوا شەڕی تێدایە وصلی اللە وسلم علی نبینا محمد وعلی آله وصحبه اجمعین وآخر دعوانا ان الحمد للە رب العالمین.